پارتی بۆچی جەنگی دژی یەکێتی ڕاگەیاند چی لە پشتەوە دەگوزەرێت؟ ئایا کێشەکە پۆستی سەرۆککۆمارە یان دۆخێکی دیکە لە پشتەوە دەگوزەرێت؟ باوەڵ تالەبانی چی کردووە تا هێندە یەکێتی تووڕە بێت؟ دواجار پارتی وێشێتی بڕیاریاندا هەموو شتێک لە یاریگای پەرلەمانی عێراقدا یەکلایی بکەنەوە. بارزانی بڕیاریدا هۆشیار زێباری کاندید بکات و پاشەکشەی پێنەکات. لەو لاشەوە یەکێتی بە یەک دەنگ و بە ڕەزامەندی باوەڵ تالەبانی بڕیاریدا بەرهەم ساڵح بۆ خولی دووەم وەک تاکە کاندید یەکێتی کاندید بکات. بۆ ئەمە شەرد و لا دوو مانۆڕی جیاوازیان دەست پێکردووە تا گرەوی سەرۆککۆمار ببنەوە کە لە 2018دا پارتی تێدا شکستی هێنا. دوو هۆکار لە پشتیەوەن کە پارتی سوورە لەسەرەوەی پۆستی سەرۆککۆمار بەدەست بێنێت. یەکێکیان ئەوەیە هێشتا تامی شکستی 2018 لە خورجی داماوە و دەیەوێت ئەو شکستەی بارزانی بگۆڕێت و خۆی هەموو جومگە هەستیارەکانی کوردی بەدەستەوە بێت. خاڵی دووەم کە هۆکاری نهێنی بڕیارەکەی پارتیە ئەوەیە بە شێوەیەکی ناڕاستەوخۆ باوەڵ تالەبانی هەموو ئەو سەرکردانی لەناو یەکێتیدا بوون کە بە پڕۆپارتیەکان ناسرابوون کاریان بۆ نفوسی پارتی دەکرد کە نارگیر و گەدەسەڵاتی کردوون و هێزەکانیان لێسەندراوەتەوە. ئەمەش پارتی نیگران کردووە و دەزانێت تازە لەناو یەکێتیدا ناتوانێت لە پێناو بەرژەوەندی خۆیدا هیچ کارێک بکات. بۆیە هەوڵەکانی بۆ ئەوەیە تا یەکێتی دەسەڵاتەکانی کەم ببێتەوە. هەنگاوەکانی ڕێکخستنەوەی یەکێتی کە باوەڵ تالەبانی بەوردی هەنگاوی بۆنا بە تەواوی دەستی پارتی بەستووە و خەریکە دۆخی هەرێم دەگۆڕدرێت و وەک چەند ساڵی ڕابردوو ناتوانێت بە ئارەزووی خۆی لە هەڵبژاردنەکاندا ساختەکاری بکات و بە ئارەزووی خۆشی بڕیار لە چارەنووسی هەرێمی کوردستان بدات. بە تایبەت کە باوەڵ تالەبانی لە کاتی خۆپیشاندانی خوێندکاراندا ڕێک بە پێچەوانەی حکومەتی هەرێم و مامەڵەی کرد و توانی خوێندکاران ئاش بکاتەوە. لە کاتێکدا مەسرور بارزانی بە لێدوانەکانی خوێندکارانی تووڕەتر کرد. ئەمەش وای کردووە پێگەی جەماوەری یەکێتی زیاتر بێت و پارتی ترسی هەبێت لە ئایندەی خۆی بە تایبەت لە هەڵبژاردنەکانی کوردستاندا و نەتوانێت زۆرینی کورسیەکان بباتەوە و نەتوانێت بە تەنها لە پەرلەمان بڕیار بدات. ئەمەش گەلەوەی کە تا ئێستا ناتوانێت پرسی کۆمیسیۆن یەکلایی بکاتەوە. هەروەها توانیوێتی هەماهەنگیەکی زۆر لەگەڵ لایەنەکانی دیکەدا بکات کە ئەمەش هەر پارتی نیگەران کردووە.